من ئێستا لە بەردەم بینای پارێزگای سلێمانیم لێرە ژمارێک لە خاوەنی ئوتومبێلە بێسەرتاکان گردبوونەتەوە و داواکاری خۆیان هەیە من بۆ مەبەسە ئەچمە لای یەکێک لە خاوەنی ئەو ئوتومبێلانە سڵاو لێبێت سەر چاوەکان بە دیاریکراوی پێم بڵێ کێشەی ئێوە چییە دەتانێت چۆن کێشەی ئوتومبێلە بێسەرتاکان چارەسەر بکرێت وڵای کێشەی ئێمە داوا لە لایەنی پەیوەندیدارەکەین بێ بەدەممانەوە بەڕاستی ئەم سیارانە سیارەیەک نیە و دوانی و سیان نییە 40 هەزار سیارە بەس لە سنووری پارێزگای سلێمانیایە ئەم 40 هەزارە ئی 40 هەزار عایلە ئی 40 هەزار کەس نییە بەڕاستی هەر یەکە و بژێوی لەسەرێتی پێشمەرگەمان تیایە ئاسایشمان تیایە تێگەشتی هەرێک لە ئێمە کە لەواچێ تیایە بێ ئاسایش بێ پێشمەرگە بێ ئێساکانە سبەینێ ئەڕواتەوە بۆ دەوام چۆن بڕواتەوە بەم بێ مەعاشی و بەم بێ وەزعیە باشە داوای لاین پەیوەندارەکەن بێت بەدەممانەوە و کارتێکی ڕێگە پێدان یان ئارمێکمان باتێ. لایەنی پەیوەندیدار ئێوە تا ئێستا دانیشتوون لەگەڵ یا کۆبوونەوەتەوە لەگەڵ لایەنی پەیوەندیدار؟ نەخێر لایەنی پەیوەندیدار خۆ گوێ لێ ناگرێ لایەنی پەیوەندیدار کەڕە ئەگە کەڕ نەبوایە ئەها بەدەمانەوە. دادە گیان تۆ چ جۆرە ئوتومبێلێکت هەیە؟ من شاینێ. باشە نرخی دابەزیوە لە چاو پێشوە ئێستا؟ هەر پێمان عەیبە باسی بکەین بڵێن ئەیفرۆشین. هەر کەس نایکڕێ دوای ئەوەش هەر پێمان عەیبە یعنی مەعمەلەی لەسەر بکەین ئەزانم ئەوەی کە مەعمەلەیەکە بەس بۆ ئەوەیە یعنی قسەیەک لەسەر ئێمە گەورە بکاتەوە نەوەڵا کەس نایکڕ دوای من هەر ناشی فرۆشم بەخوای گەورە هەتا لە ژیانم مابم. پێتان باشە چیتان بۆ بکرێت داواکاریتان چیە؟ وەڵا داواکاریم ئەوەیە بۆ ئەو فەقیر و هەژارانە کە هەمووی بە قەرز بە قەرز کڕێتی و ئی وایە بۆ کاروباری ڕۆژانە ئی وایە مەعرەچە ئی وایە فیتەرە و ئی وایە ژیانی خۆی ڕۆژانەی لەسەر ئەم سەیارانەیە کە ڕۆژانە سەرقاڵە بەم سەیارانە بۆ ژیانی ڕۆژانەمانە بەخوا هیچی بۆ ئەوەکمان نییە برێن بۆ ئەوەی لە سەجادە پۆزی پێ لێدەین و لە سەجادە ڕاوەستین و هەر بۆ کاروباری ڕۆژانەمانە من لێرە داواکارم لە حکومەت ئیشاڵڵا بە زووترین کات جوابمان داتەوە بۆ سەیارەی ڕەقە بۆ سەیارەی حەفو ساغ موز بڕاوە کارتێکی ڕێپێدانمان بۆ بکەن هەر کەسێک کە من دەستخۆشی لە حکومەت دەکەم ئەو کاتە کارتی ڕێپێدانمان بۆ بکەن کە شتێکی شتێکی یعنی شتێکی لابەلای کرد با ئاشکرابی با لەباتی یەک جار غەرامەی بکا با غەرامەکەی چوارقات قورسی کا لەسەری من خۆم سەیارم پێ بە گەورەی خوا قانونی ڕەقەم ئەڕۆم یعنی زیادە ڕۆیی ناکەم لە کاتی کامیرەکانە دوای فەتەڕناش و پێشدانەوە و ئەو شتانەمان بەخوا ئەو شتانە نییە. وەڵایی هەڵوێستمان ئێمە دایم لەگەڵ هێمنی و ئاشتیاین لەبەرئەوەی کوڕی ئەم شارەین و ئەم شارەشمان خۆشەوێت هەرچێکیش بکەین بە ئاشتیانە ئەیکەین قەت لەگەڵ تێکدەریانین لە هیچ ڕوویەکەوە لە هیچ نەک بۆ سیارە بۆ شتی تریش لەگەڵ تێکدەریانین لەبەر ئێمە مەعاناتێکمانەیە خۆمان چۆن ئەڵێی مەعاناتێکی زۆر زۆر لەوە گەورەترمانەیە ئاژاوە گێڕی و ئەمانە دروستکەین ئێمە هاتوین کەسێکە بێ خۆی کا بە ساحێبمان کێشەی ئەم سیارانەمان بۆ چارەسەر کا لەبەرەوەی دڵخۆشی هەموومان ئەوەی کە تۆزێ دڵی خۆش بێ ئەو سیارانەی پێ بێت هەموو دڵخۆشەکەی ئەو سیارەیە بۆچی مافی خۆمان نایەنێ ئێوە لەگەڵ لایەنی پەیوەندیدار دانیشتوون تا ئێستا کە گوێی لێگرتوون؟ کەس درگای بۆ نەکردوینەتەوە هیچ کەسێ وەکو خۆم بە ناوی خۆم و هەر کەسێ درگام بۆ بکاتەوە چ مەعاناتی ئەو 37 هەزار کەسێک ناڵێن 37 هەزار کەس 37 هەزار خێزان حساب کە هەموو ماڵێک پێنج نەفەری تیا بێ چەندێکەکە بەنای هەبوو چونکە هەر کەسێک شتێ بۆ سیارەکەی بکرێ بەخا و خێزانەکەشەوە دەستخۆشی لەو شەخساکەن کە بۆ یەکات.